نو سکانی دوربری نیگرانن لە خراپی و ڕێگایی کە ناحیشوان با خەرنجیر دەبەستێتەوە. داواکاریشون لایەنە پەیوەندیدارەکان کۆمپانیا جێبەجێکارەکەی پرۆژەکە پابەند بکا بە چاکردنەوەی ئەو ڕێگایە کە تەنها چەند مانگێکە کارەکانی تەواو بووە. جێگری بەڕێوەبەری ڕێگەوبانی کەرکووکیش ڕای دەگەنێ ئەو پرۆژەیە تا ئێستا بەڕەسمی لە بەڵەندەرەکە وەرنەگیراوە. تاکیدی کردەوە ئەو کەم کوڕانە بە زووترین کات چارەسەر دەکەن. ڕێگای نێوان ناحی شوان و قەرەهەنجیر کە پرۆژەیەکی ستراتیژی ڕێگاوبانە و ماوەی سێ مانگە کارکردن تێیدا تەواو بووە و بەڕێوەبەرایەتی ڕێگاوبانی کەرکووک جێبەجێ کردووە. لە ئێستاشدا لێپرسراوانی ناحی شوان و هاوڵاتیانی سنوورەکان نیگەرانن لە تێکچوونی بەشێک لەو ڕێگایە لەو ماوەکەمەدا داوا دەکەن ئەو گرفتا چارەسەر بکرێت. ڕێگاکە تا بڵێ وێرانە بەبێ هیچ بنەمایەکی ئەندازیاری ئیشی چاکراوە ڕەچاوی ڕەچاوی بنەمای ئەندازیاری ڕەوشی ئەندازیاری لەم پرۆژەیە بە هیچ شێوەیەک نەکراوە. ئێمە راپۆرتی خۆمان نووسیوە لە بیدایەتی پرۆژەوە کە دەستی پێکردووە کە مکوتەکانمان نووسیوە راپۆرتەکانمان ناردووە بۆ ڕێوەبەرایەتی هاتوچۆی کەرکووک مدیری تۆڕۆقی کەرکووک کە خاوەنی کارەکەیە. وەڵامی مدیری تۆڕۆقی کەرکووک وەڵامێکی باش نەبووە بە دوای ئەو راپۆرتانی ئێمە نەهاتووە. ئەم ڕێگایە یەکێکە لەو پرۆژانەی کە دەبوایە لەو پرۆژە باشانە بن کە خەلک سوودی لێ بنێن، بەڵام بەداخەوە ئێمە گلەیی یەکمان لە یەکەم لە بەڕێوەبەرایەتی ڕێگاوبانی کەرکووکە و دووەم لە ئەو ئەندازیارەی کە سەرپەرشتیاری ئەم پرۆژەیە دەکات. ئێمە گلەیەکی ترمان لە لیژنەی پرۆژەکانی ئەنجومەنەکەمان هەیە کە ئێمە بە زۆر راپۆرت و نووسرا و ئاگاداریانمان کردۆتەوە کە ئەم پرۆژەیە خراپە. حادثە ڕووە دە ڕێگە هەچنە بێونە ناخۆشە، ئەونە ئیزعاجە، هاتوچۆمان زۆر ناخۆشە، بۆ سارمان ئیزعاجە، ئاتلاتمان تووشە بێ. داواکاریم ئەوەیە کە ئەم ڕێگامان بۆ سەرین حادثە لەم ڕێ ڕوودا ماوەی سێ مانگە کراوە جار، ئەمە زادە نییە، گەشتیەوە تا خۆتان دینی گەشتیەوەشەوە. تۆ ئەم ڕێتان بەچاوی خۆتان بینیوە کە چەند ڕێ چەند مەسرەف وشتی لێ کراوە؟ ئەم مەسرەفە لەسەر هەموو خوێنی هەموو شەیدانە، بەڵام بەداخەوە ئەمەی ئیشرافی ئەم زادەی کردووە، ئەم قاولی ئەم زادەی دروست دەکا بەڕاستی زۆر زادەیەکی خراپە، خەڵک زۆر لێی ناڕازیە. ئێمە ناڵێن ئیش نەکراوە بۆ گوندەکان، ئیشی باش کراوە. ئەو ئیشە باشەکان جێگای دەستخۆشیە، ئیشە خراپەکانیش ئەوەی کەوا خەونی ئێمە بوو، خەونێکی زۆر گەورە بوو ئەم جادەیە بوو کە جادەی بینی چەمچەماڵ شوان، بینی چەمچەماڵ قەرەهەنجیر، بینی هەولێر چەمچەماڵ خاز، ئەم جادەیە ئەو جادەیە ئەو شارانە بێکۆ ئەبەستێتەوە. بەس بەداخەوە بەداخەوە کە ئەمە نزیکەی 37 کیلۆمەتر یا 35 کیلۆمەترە بەم کەم کوڕیەوە کراوە. لە بەرامبەر ئەو ڕەخنەوگلەیانەش جێگری بەڕێوەبەری ڕێگاوبانی کەرکووک ڕایگەیاند ئەو پرۆژەیە تا ئێستا لە بەڵەندەرەکە وەرنەگیراوە و گفتوگۆیان لەگەڵ کۆمپانیای جێبەجێکارەکە کردووە بە زووترین کات کە مکوڕەکانیان چارەسەر بکات. ئەو قیری کە کردیان نەوعی مادە کە قیرە سەیالێکە، یعنی زەفتی سەیالی پێڵێن، ئەوە نەوعیەتەکەی باش نییە لە زوجەی کەمە ئەوەستا هەڵەوەریە وردە وەردە جادەکە خەریکە تێکەچێ. ئێستا لوژنەمان دروست کردووە، لوژنەیەک لە دایرەوە لەگەڵ جەنابی کاکدلاوەر دوێنێ بەویان ڕۆشتوون پێینیان کردووە تا بزانن سەبەبەکەی چیە و تەکلیف و قاوە لە کوێن کێن چاچکاتەوە. ئەو ڕێگایە ڕەسمی نەکراوەتەوە، ئەمە ڕێگایەکی هێشتا ژێر هینە فێڵن تەحت الئینشاء، تا ئێستا نەکراوەتەوە. خەڵک مەفروز نییە بەکارشی بێنێ بێ زۆر لەسەر خۆ بڕە لەبەروی حساب نەکراوە کە جادەیەکی کراوەیە، یعنی ئێمە ڕسمی افتتحامان نەکردووە. خەڵک حادثاکە خۆی پیاڕوا سەریعین ناکە، بەڕسمی لەسەری ئێمە نییە. ئەو مقاولە واجبە لەسەری چاچێکاتەوە و مدەی ماوە و پارەی ماوە و ئیشەکەشی هێشتا تەقریبن لە 150 ئیشەکەی خۆی تەواو کردووە. ئەمیش جوزێکە لەو ئیشەیشی وەسوور. ئیدارەی کەرکووک لە ماوەی ڕابردوودا خزمەتی بەرچاوی هاوڵاتیانی کەرکووکی کردووە لە ڕێگای جێبەجێکردنی پرۆژەی خزمەتگوزاری و دروستکردنی پارک و باخچە و چاکردنەوە و قیرتاوکردنی ڕێگاوبان و دابینکردنی کارەبا و ئاو و پێداویستیەکانی دیکە. لە ئێستاشدا دانیشتوانی سنووری شوان و قەرەهەنجیر هیواخوازن گرفتی ئەو ڕێگایە چارەسەر بکەن. بەناز سەعید، کەناڵی ئاسمانی کەرکووک.